ئای هەزار ماشەڵا جوانم، بەژن و باڵای باریکەم. هەزار ماشەڵا جوانم، بەژن و باڵای باریکە. ڕوخساری دەڵێی مانگەم لە ئاسمانی تاریکە. دڵدارم خۆشەویستم، ڕوحمێ بەم نیاخیکە. خوا دەکا باڵای تۆم بی، نامەوێ هیچی دیکە. هەرکەس باڵای تۆی هەبێ، بەخۆی پاشا و مەلیکە. قەولە بێمە خوازبێنیت، داک و بابت ڕازیکە. بابی یەکسەم نەداتێ، خودا بە نەعلەتیکە. لە چی خۆشی دنیاە لا هەمووی بێبەریکە. بێت و ئەو کچە بۆم نەبی، نامەوێ کەسی دیکە. یاری من لەنجەی دەکا، دەڕوا دەڵێی پەلیکە. لەبەر سەر کوڵمەی دەمرم، دەڵێ عەلە تریکە. سەرسیجی ساف و لوسی وەک کاشی سیرامیکە. ئەمەی نووری سیانی کەلیمەم پڕ تاکتیکە. مەمی نووری سیانی چاو لە ئامانج یاخیکە. بۆ ئەمە هەولێری دەڵێ کوڕم مەلیکە. بۆ ئەمە تەکسیە چاو لە ئامانج یاخیکە. چون کاک ئاسۆ لێرەیە، خودا پایەداریکە، خودا پایەداریکە. ئەی تاو ڕۆژەی دەمرم دەڵێم دۆستی سارامە. یادگاری و نامەکانی هەتا دەمرم لە لامە. نەمتوانی ژن بهێنم، چەند ساڵ ڕاوەستامە. عەشقی چاوی کەسێکم بۆ یەشێت و شەیدامە. لە پاش چاوی جوانی تۆ دنیا لە من حەرامە. جارێک داخوازیم کردی، یەو جارەش بەتەمامە. هەی بۆ خۆ زۆر باش دەزانی کە من چەند بەوەفامە. پێشتر چۆن بووم لەگەڵت، ئێستا کەش هەر ئەو هامە. دڵنیابە لە ئاستت هیچ کاتێک نەگۆڕامە. بەڵام چی لە بابت بکەم، زاڵمە دڵی سەدامە. چەند شەوان بە تەلەفۆن بەو چاوە نەگریامە. هەی چاوەڕێی ئەو ڕۆژەمە ببینم کە زاوامە. بە ئاواتی ئەو ڕۆژەم بە بابت بڵێم مامە. ئای یارم شیژی شاریەم، من کوڕی دێهاتیمم. یارم شیژی شاریەم، من کوڕی دێهاتیمم. عەشقی دوو چاوی بازی و سەرکوڵمەی نەباتیمم. دەست هەڵناگرم لە باڵای هەتا لە حەیاتیمم. لەو خودایم داوایە حەڵاڵم بێ فاتیمم. تازە تا ڕۆژێ دەمرم دایمە بە ئاواتیمە. ئەوەندەی غەم پێداوم لەگەڵ غەم ڕاهاتیمە. لە سایە چاوی ڕەشی تووشی سەدا فاتیمە. ئەمەی نووری سیانی قەت ناڵێم لێ قاتیمە. پایەدار بێ کاکەمم، بەدڵ چووکەی تۆ دەکەم هەتا لە عەیاتیمە. لە خۆشی ئەو هاوڕێی لە بۆ ئێرە هاتیمە، لە بۆ ئێرە هاتیمە. هەیەمۆ دنیا دەزانن خۆ من دڵداری تۆمە. جارگۆ دڵم لە ئاستت دەسووتێ دڵی مۆمە. هەی دەست هەڵناگرم لە باڵات، گشت دنیا بم کانۆمە. جەرگ و دڵم لە ئاستت دەسووتێ دڵی مۆمە. شەوانە تا بەیانی چاوەڕێی زەنجی تۆمە. هەی زۆر ڕقم لە مەشروبە و دوژمنی وشەی درۆمە. زۆر ڕقم لە مەشروبە، دوژمنی وشەی درۆمە. زار گۆرانی دەڵێم بۆ کەیف و سەیفی خۆمە. هەی لە خەمی چاوەکانت شێت و شەیدا و نامۆمە. چاوم هیچ کەس نابینی ئەو کاتەی لەگەڵ تۆمە. لەسەر ئەو هەموو گەوردەش ئێستاش هەر خەمی تۆمە. هەی بەڵام جارێ هیچ ناکەم کەسێکی لەسەر خۆمە. هەر بێ وەڵا بێ ئامانج بۆ مردن تا مەزرومە. ئای هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ عدودی. لەبەر ئەو بەشنە دەمرم هەڵچۆ وەکی عامودی. سەری کوڵمەت دەدرەوشێ هەر وەک لیرەی سعودی. دەوەرە بم دەرێ ماسێ خێری مانجی مەولودی. وەختە لە دین وەرگەڕێم ببمە دیان و یەهودی. ریتەی پێکەنینت دێ وەکی کەمان و عودی. دەڵێی خاز و قورینجی لە چۆمی مام مەحمودی. بە نەعلەت بن بەدکاران پێمان دەبەن عەسوودی. هەر کەس دوودڵان لێک دەکا زاڵمە وەک نەمرودی. ئەمەی نووری سیانی ئەو شۆ لێرە مەوجودی. لەگەڵ ئەو کاکە مەمەی خوا ئەسڵکە مەخسوودی. لە خۆشی ئەمە تەکسی لێدەن کەمان و عودی. پایەدار بێ کاگاسۆ پایەدار بێ خوایە ئەو لێرەیە وجودی. یەعدی نووری سیانیش دەڵێی سوڵتان مەحمودی، دەڵێی سوڵتان مەحمودی. هەی ساوڕۆژ دێت و ڕادەبرێت چەند جوانێکی مەشهوری. پرسیاری ماڵیانم کرد گوتیان خەڵکی مەخموری. لە ڕۆژی شاییەکەیدا وەستا بووی دوور بە دووری. باڵات کەسی بجوانە ڕەحسووکی بێ سنووری. بەس بۆ سەردانی تۆ دێم ئەگەر بێمە مەخموری. ئەگەر چاوم پێت نەکەوێ چاوڕەش دەبێ بمبوری، هەر بێ بەڵا بێ حەما هەر بژی کوڕی باوە نووری، بژی کوڕی باوە نووری. ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عفریتەی، شێت و شەیدای کردیمەم ئەو بەژنە ڕێک و قیتەی، عەیفە لۆ بەژنێ باریک وا دەژی لەو کۆریتەی، نازانم کوم مێردی کرد بەو کاویایە ساقیتەی، شەوێ تاکو بەیانی داڵێتن لە لیتەی، یاخوا مێردەکەی بمرێ بەخۆم لێدەم لافیتەی، ئەو شۆلۆی دەستمە ژوانێ بکەومە قوڕ و لیتەی، دەستمە پێش دەرشی ماڵیان دەری دەینم بە فیتەی، وەک گەریلای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی، وەک پێشمەرگەی یەکێتی تەنزیمم لە کۆمیتەی، پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی، بەخوای تازە بەرنابم بە 2000 واسیتەی، با ئەمە جێ بگرێ لەو بەندە بە تەختیتەی، بە قوربانی هاوڕێ بێ دهۆک لەگەر زاویتەی، بۆ مەم و ئاسۆیا زەفتی کە لەو شریتەی، زەفتی کە لەو شریتەی. هەی لەبەریە خوایەی دەمرم ئەوەی کردووە بە بەسەر، چۆن بەمەی ڕەوا دیوە دەست و چاو و جێ و سەر، هەڵی دەگرم و دەیبەم ئەلەو ناوەی دەچمە دەر، ڕەبی بە قوربانت بێ تاقتەق و کۆڵدال بەسەر، هەموو کەس دۆستی خۆی گرت ئەمن و تو قوڕمان بەسەر، لێوی سەرەوە دەمژەم وەک جغارەی پلەی شەر، دەست هەڵناگرم لە باڵات گەر لێم دەن بە تالیبەر، شەوانە تا بەیانی نانم وەک زابت خەفەر، هەر دڵم خۆشم دەوێ گەر بمگرن لە مەخبەر، ئاماز یاخیم خۆش دەوێ سوێن بە خودا و پێغەمبەر، ڕەبی بە قوربانت بێ بەغدا هەتا تەلەحفەر، ڕەبی بە قوربانت بێ کوڕە بەغدا هەتا تەلەحفەر. ئای هەرچی سەروەتی هەمەم هەمووی بێ بە سەدەقەی، بابی ئەو کچەم ناداتێ نەعلەت لەو دڵە ڕەقەی، خودای گەورە و میهرەبان هەڵناگری ئەو ناهەقەی، دەترسێم لەگەڵ بابی توش بێم بە شەڕە تەقەی، بێت و ئەو کچە بۆم نەوی شێت دەبم لەو مەرەقەی، هەرچەند زایەری دەیبینم دەکەومە بن ئارەقەی، تازە دەست هەڵگیرینم لەو سەعات و لەو دەقەی، لە هیچ شوێ ئارام ناگرم ئای لەو دڵە قەلەقەی، دەزانم لەسەر ئەو کچەی توش دێم بە سەد تەفرەقەی، بۆتیان چوویتە داخوازی کوڕی عەوڵا شەقشەقەی، عەیفە لۆ بەژنێ باریک وا دەیدەن بەو لەقلەقەی، لەگەڵ مامە هاوڕێمە وا دەیڵێن لەو تەبەقەی، ئەمەی نووری سیانی دۆستی منە لەو دەقەی، پایەدار بێ کاکەمە من لا نادەم لەو هەقەی، هەرچی سەروەتی هەمە هەمووی بێ بە سەدەقەی، هەمووی بێ بە سەدەقەی. ئەی سەرسۆپی ئەم و جوانان ماڵە بابم فاتیمە، بە سەید بەم مندا بێ وا ئەو جار هاتیمە، لە دارەتی دنیایێ بە هیوای دڵداریمە، خوا دەزانی لەبەر تۆ چەند شەوان هەڵاتیمە، زار زار خۆ فەقیر دەکەم خەڵک دەڵێن هەتیمە، ئەوەی نووری سیانی کوڕم مەمنونی تایفەی ویمە. ئای دەستت لە ملم وەربێنم چ لەزەتێکی هەیە، دەستبازی شۆخی یاری هەر وەک عومری چاردەیە، باوە لای من غەمباری دنیارە و کاتەیە، کاتی لاویم بەسەر سووی دڵداریم بێ فایدەیە، لەگەڵ یاراندا پیشی دەرمانی غەمانمەیە، فەقیریان دەوڵەمەند هەمان ئاش و کاسەیە، ئۆه بۆ سبەینێ کەست دیوە بۆ دوست بەشە و باسەیە، پوڵ و ماچشی دەستە دنیا وەک دەسرۆکەیە، ناوەی ڕۆی دیارە نا ئەوەی دێ ئیمەیە، ئەو لێکدانەوەی ناوێ وەرە ماچێکم دەیە، بۆ ئاسۆ هەولێری من ئیرادەتم هەیە، شادی ئەمە تەکسیە لە جێی چاوی بەندەیە، مەمی نووری سیانی لە حزوورە و ئەوەت هەیە، یادی نووری سیانی بەخۆی برا گەورەیە، بۆ هاوڕێ هەولێری چاوی ڕاستی بەندەیە، ئەمەی نووری سیانی لە حزوورە و ئەوەت هەیە، وەچیا من بزانم ئەمە سارکەبڵی هەیە، دووانی لە هەولێرە و دووشی لە قوشتەپەیە. چاویەڵات و خۆریەڵات دای لە پردی مەهاباد، سەحاتێک چاوەڕوان بۆم چاوکاڵی من دۆز نەهات، یاخود بەڵێنم پێبدا یان دەبا ببم مازاد، سینگت دەکەم بە زادە زادەی سەردەش مەهاباد. ئەی پێم لێنێ باب دەڕوات، پێم لێنێ دێت و دەڕوات، یا ڕەبی زۆر بەخێر بێ هەر بژی سەید هیمداد، هەر بژی سەید هیمداد. ئای ناز ناز نازدارە و نازدارەکەم لەو شارە و ناز ناز نازدارە و نازدارەکەم لەو شارە و هەدەڵێ بەچیم دەخوازی بە زێڕ بە پول بە پارە و هێنلەی پارە بۆ دێنم بە قەد گەڵای ئەودارە، شادی سەید هیمدادی بەناو بانگە لەو شارە و ئەمەی نووری سیانی دەمێنێ ئەو یادگارە. هەی دەوای دەردم لەیلایە جوانە لەنجەی توبایە، دەوای دەردم لەیلایە جوانە. ئەوانە لەنزەی دوبایە زۆر پیسم لێ قەوماون لەگەڵ باوشی لەیلایە کاری من و لەیلا زۆرن وازۆ کۆتایی نایە. هەی مەگەر بە ڕەحمی خودای زەدی ڕەسووڵڵایە مەگەر بە ڕەحمی خودای زەدی ڕەسووڵڵایە دەبێ نوشتەی لێ بنووسم تەنا لەگەڵ من نایە ئاماز یاخیم لەگەڵا هەر بژی ئەو بەڵایە. هەی هەمەی نوورسیانی پاڵی وە پاڵمدایە مەمێ نوورسیانی خۆشەویستی دنیاە چاویم نەکاکە حەما ئەو تەکسیەی لەکندایە هەر بێ بەڵا بێ ئاسۆسی هەولێری دنیاە. هەی هەر بژی هەڵمەت منتەی ئەو کامیرەی دانایە سەیری هیمداد بەخێر بێ خۆشەویستی دنیاە. ئای قەدی دەڵێی بلوورە سینژی دەڵێی مافوورە دەوای دەردم سنوورە لێ جوانە و بەرموورە هەمووی لە تاو وەکچەیە دڵ دەسووتێ وەکوورە بۆنی هەناسەی خۆشە دەڵێ عەتر و بخوورە دەڵێ مەیاری چاوەست لە تۆ جوانە تەنوورە هێندە بەناز و مەکر بەلامدا ڕامەبوورە چاو پڕلەک لە خوێن شیرین ڕوخساری دەڵێ نوورە خۆشی شاری ئەو ژینەی تەنیا لە من و تۆ دوورە کەس ناڵێ بۆ بێمرادن ئەو کچە خاڵە کوڕە بۆ ئاسۆ هەولێری دەزانی چی مەنزوورە شادی ئەمە تەکسیە لە هەولێرێ مەشهورە مەمی نووری سیانی پشتم بە تۆ ئەستوورە یادی نووری سیانی یاخۆ کوێر بم لێم دوورە ئەمەی نووری سیانی جوانە بە پرەسە سوورە ئەمن ئەمەم خۆش دەوێ هەزار کەس پێی مەجبوورە بۆ خاڵە هاوڕێیە دەلێدن بۆ سەنتوورە شاد بێ هاوڕێ هەولێری پشتم بە تۆ ئەستوورە. دەوای دەردم فاتیمە هەولێری خۆشی دەوێ دەوای دەردم فاتیمە بە سەید بە مندابێ وا ئەو جارە هاتیم ئەی نەدارەتی دنیاێ بە هیوای دڵداریمە وا دەزانی لەبەر تۆ چەند شەوان هەڵاتیمە وا دەزانی لەباڵ تۆ چەند شەوان هەڵاتیمە هەر بێ بەڵا بێ ئاماز ئەوە بەندی دواییمە ئەوە بەندی دواییمە.